سڵاوتان لێبێ، ئێوارەی سلێمانیتان پێشکەش دەکەم بۆ ئەمڕۆ بابەتێکی زۆر جیاوازم بۆ هەڵبژاردوون. باس لە هاوسەرگیریەکەین، چۆن هاوسەرگیری هەمیشە باس لەوە کرێ کە گرێبەستێکە لە کێشە و گرفتەکانە ئەکرێ ئەم گرێبەستە کۆتایی پێبێ و چۆن باس لەوەکەن کە گرێبەست هاوسەرگیری گرێبەستێکە و لە دەستپێکی هەیە لە هەمان کاتیشا ئەکرێ بڵێن کە کۆتاییەکی هەیە کە جیابوونەوەیە. ئامارەکان ڕۆژ بە ڕۆژ باس لەوە ئەکەن کە بەداخەوە ڕێژەی جیابوونەوە زۆر زۆر ڕوو لە هەڵکشانە. بەڵام ئێمە لەم پرۆگرامەمانە باس لە پرۆسەیەکەکەین، پرۆسەی دوای جیابوونەوە، بزانین لەم پرۆسەیە هاوسەرەکان چ ماف و ئەرکێکیان هەیە بەسەریەکەوە. بە میوانداری زۆر بەڕێز خاتوو ئەشواق نەجیف کە بەڕێزیان پارێزەری ڕاوێژکارن زانیاری زۆرترمان دەداتێ. خاتوو ئەشواق بەخێربێی سەر سەر و سەرچاو. سپاس. بۆ ئەمڕۆ باس لە چەند بابەتێک ئەکەین، باسی ئەو بابەتەمان بۆ بکە کە لە دوای جیابوونەوە کە لە کۆتا دانیشتنی دادگا کە دوو هاوسەرەکە تەواو لە ڕووی یاساییەوە ئەم دوو هاوسەرە لە یەک جیا ئەبنەوە. چەند بابەتێک دێتە پێشەوە کە لە ناو دادگاکەیا باس کراوە بە درێژایی ماوەی دادگاکە کە هەندێک ماوە هەیە بۆ نمونە ساڵ ئەخایەنێ، چەند مانگێک ئەخایەنێ، چەند ساڵێک ئەخایەنێ، لە درێژەی ئەم دادگایەک باستان کردووە. یەکێک لەوانە بۆ نمونە مارەییە، نەفەقەیە، میراتە، منداڵە، کە ئەمانە ئەبێ بە هاوبەشی لە نێوان دوو هاوسەرەکەیا یاخود بە ئامادەبوونی دوو هاوسەرەکە یاخود بە ئامادەبوونی دوو پارێزەری هاوسەرەکە ئەم شتانە پێش ئەوەی جیا ببنەوە باس بکرێ. سەرەتا پێم خۆشە باسێکی مارەییم بۆ بکەی بزانم مارەیی چییە، لە چ کاتێکە ئافرەت مارەیی بەر ئەکەوێت و لە دادگایە و لە کاتی دانیشتنی دادگایە چۆن باسی مارەیی ئەکرێت؟ دەستان خۆش بێ، بابەتەکە بابەتێکی وردە ئەکید بەس ئەوەی بتوانین لەم بەرنامەیە بە وازح بێ لەلای خەڵک بە جۆرێک بیڵین کە تا ڕادەیەک ڕوون بێ ئاشکرا بێ لەلایەن بینەرانەوە. بابەتی زەواجمان ئێمە کە ئەو ئەرکانی کە ئەو ئەرک و مافانی کە بۆ لە دوای پرۆسەی هاوسەرگیری دروستە بێ یەکسەر لەگەڵ جیابوونەوە نییە. زۆر کەس وازانێت کە باسی کێشەکانی ژن و مێرد دەکرێ اینجا باسی ماف ئەکرێ وازانێ لەگەڵ جیابوونەوە ئینجا ماف هەیە. باشە. بۆیە زەڕوڕە کەسەکان یانی هەموو کچ و کوڕێک کاتێک کە خۆیان ئامادە ئەکەن بۆ پرۆسەی زەواج هەر لە بیرکردنەوە کە دەست پێ ئەکا هەتا کۆتاییەکەی کە ئەچنە یەک ماڵەوە پێویستە کە چەند ئەر لەو کاتانەیا بزانن چەند ئەرک و مافیان بۆ دروست ئەبێ واتە ئیلتیزاماتیان چییە لە دوای زەواج. باشە. لە هەنێک کچ و کوڕا هەیە بەڵێ ئەیزانن هەر بۆ خۆیان ئەیزانن هەیە بڵێن ئەگەر وابێ ئەگەر ئەو قسەی کەم نەیکەم وەک وایە بچم ئەڵێ دکتۆر ئەگەر وابێ بۆ نەخۆشەکە بێ لە پارێزەریشە ئێمە ئەومان هەیە نەک یانی لاقەی بەسەرەوە نییە بڵێ ئەمانە لە بەرەوەی کە پارێزەرە نابێ کێشەیان هەبێ واتە ئەوەی کێشەی هەبێ عەیب بێ ئەوەی کێشەی هەبێ لە نەزانیا بێ نا وا نییە بەڵام چۆنێتی دەستکەوتنی ئەو مافانە یاخود پیاوی وا هەیە کە لەگەڵ جیابوونەوەیە یا لەگەڵ کێشە دروستبوونە ئنجا ئەزانێ کە لەگەڵ زەواجا نەفەقەی ژنی کەوتۆتە سەر، لەگەڵ زەواجا مارەی پێشەکی و پاشەکیەکەی لەسەر ئەوە، لەگەڵ لەگەڵ تەڵاقا وازانێت یاخود ئەڵێن لەگەڵ مردنایە، زۆر کەس ئەسڵەن هەر نازانێ لە دوای مردن ئایا ژن مارەی پاشەکی ئەتوانێ تەنفیز کا لەسەر وەرەسەکەی یاخود لەسەر ئەو سەروەتەی کە هەیەتی. باشە. ئەمانە وردەکاریی زۆرن کە زەڕوورە لەگەڵ زەواج کردنا کچ و کوڕ بزانن. چۆن ئێستا تۆ چی دوکانێک ئەکڕی یاخود ئەچی سەیارەیەک ئەکڕی یا ئەچی عەقدێک ئەکەی بۆ کارکردن عەقدی کارکردن ئەبێ تۆ بزانی لەو شوێنەیا چەنێک مافت هەیە وەریەگری و چەنێکیش ئیلتیزاماتە لەسەر ئەبێ ئەمیش بە هەمان جۆری هەموو عەقدەکانی تر کە جگە لە پیرۆزیەکەی لەگەڵ کە خێزان دروستە بێ لەگەڵ ئەوەشا ئەبێ بزانیت ئەمە چ ئەرک و مافێکت لەسەرە ئیلتیزاماتی تۆ چیە وەک پیاو و وەک ژن. باش لە ئێستایا پێش ئەوەی وەڵامی ئەم پرسیارەم بەیتەوە ئەم پرسیارەم لا دروست بوو بزانم لە ئێستایا هیچ شوێنێک هەیە یاخود ئێوە وەکو پارێزەرێک یا لە دادگاکانە هیچ شوێنێک هەیە تایبەت بەوەی بۆ نمونە پێش ئەوەی دوو هاوسەر یاخود دوو گەنج هاوسەرگیری بکەن یاخود پرۆسی هاوسەرگیری پێک بهێنن ڕێنماییان هەبێ زانیاریان هەبێ سەبارەت بەو بابەتی کە باست کرد سەبارەت بەو بابەتانی کە لە دوای هاوسەرگیری یاخود پێش هاوسەرگیری پێویستە ئێمە زانیاریمان هەبێ. بەڵێ ئەمە یاسا بەڵێ ئەمە بە یاسا دانراوە بە یاسا هەیە یاسای باری کەسێتی کە هەیە لە هەرێمی کوردستانیشا بەرکارەوە لەگەڵ تەعدیلەکانا کە هەیەتی بەڵام ئایا کەسێک یا شوێنێک هەیە ڕێنماییکەر بێ بە کچ و کوڕەکانی پیا تێپەڕن تەنها یەک شتمان هەیە ئەویش لە دوای ئەوەی کە کچ و کوڕەکە عەقدی زەواجەکە ئەکەن. پرۆسەی ڕۆژی یەکەم کە چن عەقدی زەواج واتا لە ماڵەوە لە ماڵەوە لە لای پیاوی ئاینی مارە کراوە و ئاڵتونی بۆ کڕاوە ماڵی بۆ کڕاوە هەموو شتێک ینی جاری وایە هەموو مەسروفاتێک هەموو شتێک کۆتایی پێهاتووە ئەسڵەن جاری وایە هەر گواستنەوەش ڕووی یاوە ئەنجا دوای ئەچن بۆ مەحکەمە بڵێن ئیسپاتی ئەو عەقدی زەواجە ئەکەن بەڵام یەک پرۆسەیەکی سێ سەعاتیە کە کچ و کوڕەکان ئەچن وەرەقەی زەواجەکەت واتە بە عەریزەیەک تەقدیمی ئەکەن و دوایەوە ئەنێرێ بۆ لیژنەی پزیشکیەکە کە لیژنەی پزیشکیەکە فەحسی هەردوو لا ئەکەن بزانن ئەمانە گونجاون وەکو وەکو خوێن بۆ ئەوەی کە دوایەکە مناڵ دروست ئەبێ ئەیاننێرن بۆ ئەم ڕاوێژی خێزانیە سەعات و نیوێک یان بە هەمووی ئەکات تاوزام سێ سەعات هەم بابەتی دەروونی هەم بابەتی کۆمەڵایەتی هەم بابەتە یاسایەکەیان پێ ئەڵێن بەڵام جاری وایە لەو سەعاتەیا من کچ و کوڕم بینی وتم باشە ئێوە هیچ کەسێ نەیوتوە ئەمە ئەمانی تێ نەگەیانون ئەڵێ نا ئەڵێ من تەنها ئەو سەعاتەمان هەبووە ئەو دوو سەعاتەمان هەبووە ئەڵێ ئەسڵەن جاری وایە من هەر نەمتوانیوە لەگەڵ کچەکە دوو سەعات قسە بکەم بەیەکەوە ئەڵێ ئەونی لەوێ دانیشتوین من ئێمە قسەمان کردوە بەیەکەوە خەیاڵمان لای ئەو مامۆستایە هەر نەبووە کە شتی پێ وتوین یا ئەو محامیە یا ئەو توێژەری دەروونیە کۆمەڵایەتیە بۆیە ئەمە زۆر کەمە. سێ سەعات ناڵێم جاری وایە کچەکان بە زۆری جاری وایە هەر ناچن و بە تەنها لە ناو سنووری سلێمانیشا ئەوە هەیە بەڕاستی یانی لە زۆر شوێنەکانی کە نییە تایەتی زەواجەکەش ئەکا و مناڵیش هەیە بێنجا چێتە مەحکەمە ئەم لێپرسینەوەیە ئەمەی کە من ئیڵێم کە تۆڵی کە پێویستەکە ئەم ڕێنماییە ئەم پێویستەکە لە خێزانەکانە هەبێ پێویستەکە کە کچێک ئامادەیە پێشەوەی کە بەتەمای واتا گەر تۆ بتەوێت شتێک بەدەست بێنی بزانی چەندێک زەرەرتە لەبەری مەبەستە چەند زەرەرشت پێ گا چی بەدەستی هێنی نە بەڵام کاتێک پێش ئەوەی کە هێشتا کچە هێشتا کوڕە بیری لە زەواج هەر نەکردۆتەوە زەرورە لێرەیا تێی بگەیەنرێت بەردەوام ئەمە واتە بەردەوام ئەم ڕێنماییە ئەم زانیاریانی کە لە ناو یاساکە واتە ئەم شتانی کە بۆ بۆ داهاتوویان پێویستە کە لە ناو یاسایە هەیە مەفروزە خەڵک بیزانێ واتە مەفروزە دایک و باوکەکان هەم لە مەکتەب هەم لە کولیە هەم لە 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 شوێن لە هەموو شوێنێک یانی ئەمە وەکو چۆن ئەڵێ ئەڵێ تەوعیەیەک بکرێ پێویستەکا بکرێ بۆچی لەبەری کاتێک بیری لێ بکاتەوە کاتێک ئەمن بزانم زەواج ئەم بەم جۆرە ئاوا قورسە یان خۆمی بۆ ئامادە ئەکەم باشە گە من ئەبێ بمەوێ شتێ بکڕم شتەکە بایی مەبلەغێ پارەی زۆر بێ من نابێ خۆمی بۆ ئامادە بکەم ئەگەر معاشەکەم بەشی ناکا ڕاتبەکەم بەشی ناکا داهاتەکەم بەشی ناکا ناچم ئیشێکی کە بکەم بۆی کە یان هەوڵی بۆ بەم یاخود کەمتر بەدەستهێنم ئەکڕم یاخود ئەبێ هەوڵی بۆ بەی کەواتە ئەمە کە ئەمانە ئەمە واتە بەشێکی بچووکە لەوەی کە لە خێزانە کە خێزانێک پێکیەت لە کۆتاییە مناڵ دروستە بێ مناڵ نەوەی داهاتووە کۆمەڵگای لەسەر پێکەێنرێ کەواتە بێ زۆر زیاتر زۆر وردتر کە لە کۆمەڵگای ئێمەیە کاتێکە کچ و کوڕەکەونە سەر زەواج هیچ گوێ لە دایک و باوکیش جاروێ ناگرن. کە دایک و باوکە مەفروزە پێشتر بۆیە مەفروزە پێشتر پێیان بوترێ کاتێک کە تۆ کچێک پەروەردە ئەکەی کە کوڕێک پەروەردە ئەکەی ئەبێ وا پەروەردەی کەی یەعنی ئەبێ پێی بڵێی بڵێی بەڵێ کوڕم تۆ ئەبێت لە داهاتووە گەر خێزانت هەبوو ئەبێ تۆ ئامادە بی واتا بێ تۆ داهاتت ئەگەر مەسروفاتت 500 هەزار بێ ئەبێ تۆ بەلایەنی کەمەوە لە 700 بۆ ملیۆنێک بەدەست بێنی داهاتت ئەبێ ئەوە نەبێ ئەگەر وانییە کەواتە تۆ بێ کەواتە تۆ ئامادە نیت. مادیەن ئامادە نیت بۆ ئەوەی کە تۆ خێزان پێک بێنی. ئەمانە ئەبێ ئەمانە زۆر گرنگە ئێستا من کە ئەمە باسە کرێ ئەمە ئەوە نییە تۆ بڵێ وەڵا زۆر کەس ئەو قسەیە کە ئەڵێ بۆ خۆ تۆ زەواجت بۆ مادە نەکردووە زەواج بۆ مادە ناکەی بۆ ئەوە نایکەی کە دەوڵەمەند بی پێی بەس خۆ بێ کە تۆ زەواجت کرد بڕێک داهاتت هەبێ کە بتوانی خێزانەکەتی پێ پێ پەروەردە بکەی بە مناڵەوە بە بەڕێکردنی واتە ئەو پەروەردەی کە پێوتە لە کۆتایە لە دوورەوە سەیرێکەی ئەڵێ خێزانێکی جوانن ئەمانە ئەبێ تۆ خێزانێکی تەندروست و جوانت هەبێ بەڵام ڕاستە لە ساسە بە مادە ناکرێ بۆ لەبەرەی کە زۆربەی خێزانەکانمان بینیوە ماد لەلایەنی مادیەوە زۆر زۆر داهاتێکی باشیان هەیە یعنی زیاد زیاد لە حەدی خۆشیان هەیانە بەڵام سەیرەکەی ئاسوودە نین ئەمەیان شتێکی ترە ئەمەیان ئەبێ بۆ لایەنی بۆیە کە ئەو ڕێنماییە کە دانراوە هەم لایەنی کۆمەڵایەتی هەم لایەنی دەروونی هەم لایەنی یاساییەکەی پێویستەکە بەڵام سێ سەعات کەمە. و کاتێکیش کە ئەمە هەر تەنها بۆ مەرجە بۆ زەواجەکە لە دوای کە زەواجەکە کرا کەسێک نیە متابەعەیان بکا کەسێ واتە شوێنێک نیە سەنتەرێک من لای من وا وا باشە سەنتەرێک موئەسەسەیەک هەبێ کە خێزانەکان وەکو متابەعەیەک متابەعە بکرێن شەر هیچ نەبێ کە کاتێک کە زەواجیان کرد شەش مانگ جارێک متابەعە بکرێن شوێنێک هەبێ بچن سەردانیان بکەن توێژەری دەروونی توێژەری کۆمەڵایەتی و لایەنی یاساییەکە تێیان بگەیەنن ئەو کاتە وازانێ کەسێک کە لەلای پارێزەرێکە بینی یان لە دادگا بینی وازانێ ئیلا بێ کێشەی هەبێ نا مەرج نییە کێشەی هەبێ ئاساییە من کەیس هەبووە ئێستا ئێستا تۆزێک خێزانەکان وەعیان تۆزێ زیاتر بووە کاتێک کە پارێزەرێک ئیشێکیان بۆکە بۆ چکام پێیان ئەڵیت پارێزەرەکە پێیان ئەڵێ بۆ لەم و دوا بۆی کێشەکەت وا گەورە نەبێ پێش ئەوەی کێشەکەت گەورە بێ یا ئەسڵەن هەر فکرێکت هەیە. فکرەکە گەر فکرەکە تیجاریە گەر فکرەکە خێزانیە تەلەفون بکەم پارێزەرە بە بە خۆڕایی جواب تایەتەوە. زۆر ڕاستە. ڕاستە ئەم ڕاوێژی یاساییە زۆر زەڕوورە زەڕوورە هەموو خێزانەکان هەیان بێ بەڵام تۆ ئێستا لە ئێستایاڵی کاکە لە ئێستاش درەنگ نییە ئێستا دەست پێ بکە بەوەی کە بۆ هەر هەنگاوێکت نا بۆ ژیان با لایەنی دەروونیەکەی بزانە لایەنی کۆمەڵایەتەکەی بزانە لایەنی یاسایەکەشی گرنگە چونکە تۆ هەموو عەقدێکەیکەی بیر ئاین تاکە من واڵم تا ئێستا لەوان تۆزێ گۆڕابێ تاکە عەقد کە بیر لە داهاتوەکەی ناکەیتەوە لە کۆتایەکەی ناکەیتەوە ئەزەواجە لە کۆمەڵگای ئێمەیە کە مع العلم ئەوە دەستپێکی هەموو ژیانە زەڕوڕە زۆر بۆیە کاتێک مەرج ئەوەی کە پرسیاری سەرەتات کە باست کرد مارەیی بەڵێ مارەیی مەرجە بۆ زەواج ئەسڵەن ماریەکە هەر زەواجەکە هەر نابێ گەر ماری تیا نەبێ ئەبێ هەر تیا بێ و بچۆنە بە دوو جۆرە پێشەکی و پاشەکی پێشەکی چیە پێشەکی ئەوەیە کە بۆ کچەکە ئەکرێ واتە ئەبێ کە سەردانی ماڵەکە ئەکەیت کچەکەتە ئەیەنێ ڕازیە بن ئەو بڕەی کە سەرەتا بۆ یەکەی پێش گواستنەوەی واتە پێش گواستنەوە ئاڵتونە ماڵە هەرچیەکە چ وای تیا ئەڵێ مارەیەکەی با ئەساسی بەیتیەکە بێ ئەساسی بەیتەکەی بۆ کەم بە مارەی پێشەکیەکەی کاتێک کە گوازرایەوە ئەساسی بەیتیا بێ بە هی ژنەکە خۆی دی هیچ هیچ بەشێکی پیاوەکەی تیا نامێنێ بە هەر جۆرێ لە جۆرەکان جیا بنەوە. ئەمە مارەی پێشەکی واتە مارەی پێشەکی بۆ کچ ئەکرێت هەتا گواستنەوە ئەم مارەی پێشەکیەکە معەلەقە لەگەڵ گواستنەوە هەمووی بێ بە هی ژنەکە مارەی پێشەکی ئەگەر مارەی پێشەکیی خانوویەکیش بێ باشە ئیتر هەر جۆرێ بێ بەڵام ئەبێ بە زۆری پارە یا ئاڵتون دانرێت مارەی پاشەکیەکە پاشەکیەکە چییە قەرزە قەرزەکە لەکە چ کاتێکایە قەرزە هەتا کاتی مردن لەگەڵ جیابوونەوە. واتە گەر پیاوەکە بمرێ ئەو مارەییە ژنەکە ئەتوانێ لە سەروەتی ماڵی باوکیشی لە بەشە حسەی پیاوەکە وەری بگرێ. واتە گەر سایەرێکی بە ناوە بوو پیاوەکە لە پێش ئەوی کە ئەگەر مناڵی بچووکی هەبوو پێش ئەوی بچێتە قاسڕین بەشی مناڵەکان ژنەکە مارەیەکەی خۆی لێ هەڵەگرێتەوە. ئەمە مارەی پاشەکی لەگەڵ مردنە. لەگەڵ جیابوونەوەکە ئەوەیە کە ژنێک زۆر کەس وا ئەزانێ گەر خۆی داوای جیابوونەوە بکا مارەیەکەی ناکەوێ ئەگەر خۆی داوای پیاوەکە داوای جیابوونەوە کا بێ مارەیەکەی کامل باتێ نا ئەوە لە حاڵەتێکایە کە ڕێکەوتنی ژن و مێردەکانە واتە تەڵاقی خولعی پێ وترێ لای ئێمە تەڵاقی خولعی ئەوەیە بە ڕێکەوتنی ژنەکەیە یا ژنەکە و پیاوەکەیە ژنەکە جاری وایە ئەڵێ من مارەیەکەی هەزار لیرەشە ئەڵێ من واز لە مارەیی واز لە سایەرە واز لە هەموو شتێک ئەیەنم بەس تەڵاقم بە ئەمەنە ژیانی گەشتۆتە حەدێک کە ناتوانێ لەگەڵ ئەو پیاوەیا بژی ئایا خەتای پیاوەکە بێ یا خەتای ژنەکە بێ لە کۆتاییا ژنەکە ئەڵێ من هیچم نایە بەس وازم لێ بێنە پیاوەکە جاری وا ڕازیە بێ یانی گەر ڕازیش نەبێ ئەعتیادیە بە دەست خۆیەتی یاخود بە پێچەوانەوە پیاوەکە ئەڵێ ئەو سایەرەی کە بەدەست هی تو هی منە و بەدەست تۆوەیە ئەو ئاڵتونی کە پێتەوەیە و ئەو خانووی کە هەیە بۆ تۆ بەس با تەڵاقی خولعی بکەین. یاخود لەسەر هیچ نە پیاوەکە نە ژنەکە پارە نایەن بە یەکتر و تەڵاق خولعەکە ئەبێت باشە ئەمە تەڵاق خولعی ڕێکەوتنە واتە ماریەکە لێرەیە ماریەکە بەدەست خۆیەتی یا وازی لێ هێنێ یا بە زیاوە وەریەگرێ ئەم تەڵاقی ئەمە ئەمە جۆرێکیانە جۆرێکی کەشیان وەرگرتنی تەڵاقی دەرەکی وەرگرتنی مارەی پاشەکی لەگەڵ تەڵاقی دەرەکیە واتە تەڵاقی دەرەکی چیە کە سەرف بەدەست پیاوەکەیە پیاوەکە توانێ بەبێ ڕەزامەندی ژنەکە و بێ ئاگایی ژنەکە تەڵاقی بە لێرەیا مارەیەی پاشەکیەکەی کامل بۆ ژنەکە ئەبێت واتە ئەتوانێ لێی وەرگرێتەوە بەڵام ئەوە دوای ئەتوانین بە زەواجەکە ئەنووسرێ کە ئەمە مەسەلەن ئەوەنە لیرەی هەیە و ئەوەنە قەرزی بڵێین ساڵێ دە لیرە پێشەکی دە لیرە پاشەکی کە وتت موئەخەرە پاشەکی ئەوە لەگەڵ تەڵاق و مردنایە بەڵێ. دوای ئەوە ئەگەر کە بڵێن جیابوونەوە لە ڕێگەی تەڵاقی دەرەکیەوە کە پیاوەکە ئیتر تەڵاقی دەرەکیەکەش مارەیەکەی هەموو یەکەوێ واتە گەر 100 لیرەش بێ هەموو یەکەوێ. باشە بە یەک جار ئەمە ئەدرێت؟ بە یەک جار ئەدرێ ئایا بە یەک جار ئەدرێ یا نادرێ ئەوە پیاوەکە خۆیەتی بە یەک جار ئەگەر جاری وایە چەندێکە یەکسەر ئەیاتێ یاخود تەسویە ئەکەن بە یەکەوە بڵێین 50 مسقاڵە ئەڵێ کاکە بیستم بەرێ بە نەقدی واز لەوەکەی کاهێنم یان پیاوەکە عەرزی ئەکا یا ژنەکە عەرزی ئەکات یاخود ئەگەر هەر نەبێ وکاتە قەراری تەڵاقەکە ئەبا و دایرەی تەنفیز پیاوەکە ئامادە نیە بیاتێ یا هەر نیەتی بیاتێ قەراری قەراری تەڵاقەکە لەگەڵ قەراری تەڵاقی وەرگر ژنەکە ئەیبا بۆ دایرەی تەنفیز دۆسیەی تەنفیزی لەسەر ئەکاتەوە ئنجا پیاوەکە بانگ ئەکرێ ئایا پیاوەکە کاسبە بەپێی کاسبی داهاتەکەی پارە دانێ یاخود معاش خۆرە کتاب ئەکرێ بۆ شوێنی موچەکەی لە موچەکەی ئەبڕێت هەتا تەواوبوونی ئەو مارەییە. باش ئەگەر مەسەلەن بۆ نموونە کابرا کاسب بێ پیاوەکە کاسب بێ کاسب بێ بەپێی کاسبێکە بێ ئیسپاتی بکەی بڵێین ئەگەر ئیسپاتی بکەی کە کاسبێکەی داهاتی دوو ملیۆنی دەست ئەکەوێ ئەبێ زیاتر دابنێ ئەڵێ دوو ملیۆنی دەست ئەکەوێ تۆ ئیسپاتت کردووە دوو ملیۆنی دەست ئەکەوێ بەڵام پیاوەکە ئەڵێ 50 هەزار زیاتر ناتوانم نا ئەبێ خەبیر دایانێت کە ئەڵێت ئەبێ ئەوەنە دابنرێ. واتە لە 2 ملیۆن ئەبێ بەلانی کەمەوە 300 هەزار دابنێ ئەگەر هیچ قەرزی تری لەسەر نەبێ. هەبێ هەیە لە پیاوان بۆ نمونە ئەمە بە بڕیاری دادگا بۆی دەرچووە کە ئەبێ بۆ نمونە ئەم باشەکێ بدات هەیە نەیەت؟ بەڵێ نایەت ئێستا گەر کاتێک کە کەسێک ئیشێکی هەیە ئەچێ شایەتە بە بڵێ دوکانێکیان هەیە شایەتە بە کە دوکانەکە ئەڵێ من دوکانەکە هەر ناڵێ شاگردیشم جاری وایە ئەڵێ هەر بۆ بێتاقەتی یە بۆ دوکانەکە مانگی مانگی لەوانەیە 200 هەزار ئەگەر بکەوم دە هەزارێک مایەتێ ڕۆژ وایە 5000 مایەتێ ڕۆژ وایە هەر نییە ناماتێ برایەتی یا باوکێتی ئەڵێ لە دوکانەکە وا لەگەڵ مایە کە مع العلم جا لە ئەسڵا دوکانەکە ی کوڕەکە خۆ پیاوەکە خۆشێتی مەبەستێتی پارە نایەت. ئەبەم جۆرە ئیلا گەر فێڵکردنێکی تیا بێ بەڵێ ئەگەر ئەمە لە ڕووی یاسایەوە وا ئەکا کە ئەم دوکانە هی ئەم نەبێ بەڵام ئەگەر بۆ نمونە حاڵەتێکی نەخوازراو ببێت ئەم کابرایە بمرێت ئەو دوکانە هەر ناچێتە سەر ئەو یانی ناچێتە سەر ئەوەی ئەو کابرایە وەکو وەرەسە یانی بەڵێ بەڵێ بەڵام جاری وایە یانی کێشە دروست نابێ لە بەینی ئێستا من پیاو ئەناسم خانووی کردوە بە ناوی خوشکەکەیەوە سەیاری کردوە بە ناوی براکەیەوە نازانم چی کردوە بە دوکانی کردوە بە ناوی باوکیەوە بۆی کە کێشەی هێشتا نییە بەس ئەڵێ مستەقبەلەن ئەگەر کێشەی شتێ دروست بوو با بە ئاسانی لێم نەسەنن بەڵام ئایا کێشەی دوای میراتیان بۆ دروست نابێ لەوانەیە بۆیان دروست ببێ چۆن لەوانەشە بۆیان دروست نەبێ. باش هەر لە ڕووی یاساییەوە ئەگەر پیاوەکە وتمان باسی ئەوت کرد کە نایەت یانی ئەم کابرای هەر ئەبێ بە قەرزار هەژمارەکرێ ئەبێ تۆ بە قەرار قەرزارت کردووە بەڵام ئەگەر بزانی ئیسپاتی بکەی یاخود ئەگەر بزانی خانووی هەیە توانی خانووەکەی حجز کەی سەیارەی هەبوو سەیارەکەی حجز دەکەیت ئێستا من کەیس هەیە سەیارەکان دوو سەیارەی هەیە حجز بووە لەگەڵ خانووەکەیا ئێ ناکرێت تۆ ڕاست سەرەتا قبوڵی بۆ اعتیادی وتویتی من ئەتوانم مانگی 3000 بەم نایەم پارە بەڵام دوای سێرەکە معاملەی سەیارەکەی پێ ناکرێ ناتوانێت معاملە بە خانووەکەوە بکا ناتوانێت دەستکاری بکا لەبەر چی لەبەرئەوەی حجزی لەسەرە مەجبور چیەکە ئامادەیە یە پارەکە بە نەقدی ئەیات هەتا حجزەکان لەسەر شتەکانی دابچێ. باشە بەڵام بووشە وەکو کاتێک کە پیاوێک سەروەتەکەی واتە خانوەکەی ماڵەکەی هەمووەکە بە ناوی خوشک و براکانیەوە لێرە جارێکی کە زەرەرەیە لەو کاتێک کە تۆ وتت پیاوەکە ئەمرێ ئەو خانوو موڵکە هی مناڵەکانە خۆی بە وەرەسە بمێنێتەوە بۆ مناڵەکان بەڵام لێرە لەوانەیە براکانی لێی داگیرکەن هەر خۆیان لە ڕووی یاساییەوە بە لە ڕووی یاساییەوە مەگەر ئیسپاتی کە ژنەکە ئیسپاتی کە کەمە پارەی مێردەکەیەتی پارەی باوکی مناڵەکان بۆیەتی بۆ یا مناڵەکان ئیسپاتی بکەن بەڵێ ئەو ئەولیا کێشە دروستە بێ بۆ مستەقبەلەن کێشە دروستە بێ. کاتێکی زۆرتریش هەیە و بەڵێ بەڵێ. بەدواداچوونی زۆرە بزانم باسێکی نەفەقە بکەین بزانین نەفەقە چییە و نەفەقە بۆ کێیە و ئایا نەفەقە هەر لە کاتی جیابوونەوەیە نەفەقە دەرئەکەوێ یاخود پێویستە ینی لە کاتی هاوسەرگیریەکە لە پرۆسی هاوسەرگیریەکە لەگەڵ زەواجە لەگەڵ لەگەڵ زەواجە واتە لەو کاتی کاچی بۆ نیشانەکردن تۆ وەکو شەرعەن لەسەرێتی. کە نەفەقە بە بەش نەفەقە واتە خەرجی واتە خەرجی خەرجی ئافرەتەکە خەرجی چیە خەرجیەکەی مەسکەنە مەئکەلە مەشرەبە عەیادەیەتی جلوبەرگێتی هەموو جۆرە پێداویستیەک کە ژنەکە پێویستی بە باوکیشی نەبێت لێی داوا بکات زیادە مەسرەفی ئەو شتێکی ترە باشە باشە بڵێ سایەرێکی هەیە بە دەفتەرێکە داوای سایەرێکە بە دوو دەفتەرە شتی وانی ئەوە لە مەحکەمەیە پشتگیری ژنەکە ناکا باش نییە بەڵام لێرەیە بژێوی لەسەر چییە؟ بژێوی واتا گەر ژنێک دا لە خێزانێکی زۆر دەوڵەمەنە باشە زەواج بکا لەگەڵ پیاوێکە لەگەڵ کوڕێکە کە لە خێزانێکی زۆر کەم دەرامەتیشا بێ داهاتەکەی پیاوەکە حساب ئەبێ ناڵێن ئەمە ئەم ژنە لە خێزانێکی وا باشە بە 3000 ناژی وەرە 200 هەزاری بۆ ببڕێنرەوە بە واتا بە نەفەقەی میسل نییە بە چۆن ئەجری میسل ئەمەی مارەی ئەکرێ بەوە بێ مارەیەکەی بڵێ هیچی بۆ دانەنراوە ژنێک هەیە زەواجەکە ئیسپاتەکە لە مەحکەمە مارەی بۆ دانەنراوە چۆن ئیسپاتێکە بەو مەهری میسلە دیاریەکات خوشکەکەی براژنەکەی براکەی مارەیان چەندێکە ئەم بە تەقریبی لێیا دانرێ بەڵام نەفەقە وانیە نەفەقە داهاتی پیاوەکە حسابە داهاتی پیاوەکە خۆیان کرد ژنەکە دینارێکی نابوو خۆی و کەسوکاریشی پیاوەکە داهاتی 50 وەرەقێ بەپێی داهاتی پیاوەکە دانرێت یا بە عەکسەوە پیاوەکە مانگی 100 هەزاری دەسەکەوێ یا هەر هیچی نیە ئەسڵەن هەر ئیسپاتی پێ ناکرێ کە پیاو هەیە ئەڵێ من لە دوکانی براکەمە دانیشم خێرم پێکا براکەم مانگی 5000 ڕۆژی 5000 مایەتێ بۆ مەسروفی خۆم هیچم نییە ئەو کاتە بە نەفەقەی ئیعسارە ڕوا واتە بژێوی بە ئیعسارە ڕوا بۆ ژن بژێوی ئیعسار ئێستا بە قەراری تەمیزی هەمانە 100 هەزار کەمتر نییە. باشە ئەمە تەنها بۆ مناڵەکەیە یا بۆ ژنەکە؟ بەس بۆ ژنەکە. باشە تۆ ئەڵێی لە چ کاتێکا بۆ ژن؟ پرسیارەکە بوو لە چ کاتێکا بۆ ژن لە کاتی واتە کە من وتم لە پێش عەقدی زەواجیشەوە کە تەنها لە نیشانەکردنیشا لەسەرێتی بەڵام ئەگەر کاچی لە مەحکەمە داوایەکەی لە ڕۆژی ئەو وەرەقەی زەواجەکەیە عەقدی زەواج لە کەیە لە تاریخی یەکی یەکە عەقدی زەواجەکەیان کردبوو لەو کاتەیان نەفەقەی ئەکەوێ بەڵام چ کاتێ وەریەگرێ پیاوی وا هەیە لەو دەقەی کە ژنە هێنێ و نەفەقەی ئەیاتێ. ناهێڵێ قەرزار بێ واتە نەفەقە ئەکرێ پیاو قەرزار کەیتەوە لەسەری. بەڵام ئەگ پیاوی وا هەیە نەفەقە ئەیات بەڵام 20 هەزارەیە 25 هەزارەیە پارەی بەس شوێنی دانیشتنەکە و نانخواردنەکە یاتێ نە بۆ عیادە یاتێ نە بۆ جلوبەرگە یاتێ نە بۆ پێداویستیەکانی نەخۆشی بۆ هیچ شتێکی کە جلوبەرگ بۆ هیچ شتێک نایاتێ کەسوکارەکەی دوایە کە ئەبێ بە کێشەیان ژن تەبعەن هەتا کێشەی دروست نەبێ دا بۆ جارێ ئەسڵەن کێشەکە لەسەر نەفەقەکەی سەیرەکەی پێداویستیەکانی بۆ دابین ناکا عیادار بێ براکەی پاری باتێ باوکی پاری باتێ یا خوشکەکەی پاری باتێ یا چێ قەرزەکا لەوان لەم 15 20 هەزاری کە لە مەسرۆفی ماڵەکەی گەڕێنێتەوە پارەکە کۆکاتەوە ئەین بە چۆن بڵێ بە ژیانێکی زۆر ناڕەحەتە پیاوەکەش بە پیاوەکەش زۆر بە ئیسراحەتی خۆی پارەکەی زۆر بە زیاوە جاری وایە کوردی خۆیان ئەڵێ تەخشان پەخشان یەکا بەم لاوە لایە بەڵام نەیە بە ژنەکە پێی سەیرە یانی وازانێ ئەڵێ تەواو ئەو خواردنی کە هێنمە ماڵەوە بەسە باشە لێرە ژن ئەتوانێ ئەوە ئیسپات بکات کە ئێستا داوامان هەبووە ئیسپاتی ئەوەی کردو تویتی بەس خواردن و هینەکەی بۆ دابین کردوم ما باقی هەرچی پێویستی جلوبەرگیشمە واتە هەدایەکانیشی کاچم بۆ شوێن بۆ لای کەسێکە هەدیە بۆ هێنێت و تۆچی هەدی بۆ بیتەوە بۆ ئەوانەش هەر خوشک و براکان یارمەتی بێن ئیسپاتی بکە ئەبێ بە قەرز بەسەرەوە. باشە باشە لە دوای هاوسەرگیری لەگەڵ هاوسەرگیریا دروست دەبێ. باشە ئەی لە دوای هاوسەرگیری؟ هەتا کێ بەڵام ژن چی ئەکات شکاتەکە لای سکاڵاکە لای باوکی لای برای لای کەسوکاری لای خەزوریکە لای شوبرایکە لای دشێکە لای خەسویکە ناچێتە مەحکەمە بەڵام کە کێشەکەی تۆزێ گەورە بوو گەیشتە ئەوەی کە کێشەکەی خەریکە گەورە بێ ئەچێت لە دادگای کایت بەڵام بۆیە ناوێرێ سەرەتا لە دادگای بیکە. ئەترسێ و 15 20 هەزارەشی ببڕێ. نە هەرەوەش من ژنی وا هەیە لەسەر داواکردنی نەفەقە تەڵاقی راوە. پیاوەکە تێنەگەشتووە تویتی لەبەرەوەی کە تەبلیغە بۆ ناردوومەتە ماڵەوە وەی زانیوە داوی جیابوونەوەکە پیاوی وا هەبووە هاتۆ بۆ بۆ ئۆفیس بۆ لام وتویتی من وەرەقەی مەحکەمەی بۆ هێناوم ژنەکە من تەواو لەبەرەوە تەڵاقم ماوە ئەوەش بۆ ئەوەیە کە ناهۆشیارییەکەیە. تەڵاق ئا وتم تەڵاق نییە ئەمە داوای بەس تەنها داوای ئەوەی کردووە ئەڵێم پیاوە خراپە لەگەڵما یاخود داوای نەفەقەی لێ کردووی هیچ شتێکی نەکردووە. یان بەجێت هێشتووە بە دوو مانگ بە سێ مانگ بەجێ ئەهێڵی ئەچی سەفەرەکەی ئەم لاو لاکەی ئەم ژنە کێ بەخێوی کا ئێ قەرز ڕۆژێ دوان سیان قەرزار دوکان دە ئەڵێ قەرزار هاتۆتە سەرمان یانی ئەمانە هەمووی وردەکاری ئەم وردەکاریانە کەواتە لە کۆتاییە تۆ بێ چی بزانی ئەبێ بزانی کە نەفەقە لە چ ڕۆژێکە لەو ڕۆژەی کە لە عەقدی زەواجەکە تاریخەکەی کەیە لەو کاتە لەسەر پیاوەکە بەپێی داهاتی خۆی واتە گەر داهاتی ملیۆنێک بوو ئەبێ بەلایەنی کەمەوە 150 هەزاری باتێ. باش. بۆ مناڵیش بە هەمان شێوەیە؟ بۆ مناڵ ئەگەر مناڵ دروست ئەبێ تەبعەن کە مناڵیان دروست ئەبێ ئەو کاتە نەفەقەی مناڵەکانیشی لەسەرە نەفەقەی مناڵ لە ڕۆژی لەدایک بوونەوەی تەبعەن. باش بەپێی تەمەن جیاوازی هەیە نەفە. بەپێی تەمەن ئەکید ئەکید جیاوازی هەیە بە چیا بۆ ئێمە ئەو کاتانی کە کێشە دروست ئەبێ تەبعەن هەتا خەڵک لە ماڵی خۆیەتی تۆ نازانی مناڵ چۆن بەخێوەکەی لەوانەیە ئەوی دەستەکەوێ بیەیت بە مناڵەکان لەوانەشە ئەوی دەستەکەوێ بەس بیەی بە ژنەکە ژنەکە دە دووبارە دا بۆ مناڵەکان مەسروفات ئەکاتەوە لەوانەیە هیچی نەیەتێ. من کەیسمان هەیە بەڵێ ئەڵێ بە شەڕ وە فەرتەنە کە داوای لێکەی 5000 بۆ فڕێیە لە هەفتەی 5000 10000 بۆ فڕێیە ئەڵێ وە تا ئەوە نییە مردووی لە برسا خۆ نەمردووی لە برسا ئەمانە ئەبێ پیاو بزانێت لەگەڵ دروستبوونی خێزانە ئەبێت داهاتێک دابنێ واتە ئەوەی پێشتر کران کە ئەڵێ ئەوەی بە پێشتر کوڕێنی کردووتە ناتوانین کە ژنە دێنا بیکەی فعلەن وایە ئەگەر پێشتر 500 هەزار خۆی خواردوێتی ئەبێ بیا بە خێزانەکەی بیا بە ژن و مناڵەکەی ناکرێت تۆ بڵێی وەڵا خۆ ئەو لە بۆ پارە شوی بە من نەکردووە بە پارە زەواجی لەگەڵ منا نەکردووە با خۆشی با نیە ئیش ئەکات با کەواتە ژن ئیش بکا و ئیش نەکا نەفەقەی لەسەر پیاوە زۆر باش مەگەر خۆیان ڕێکەوتبێتن لەسەرەوە مناڵ بە هەموو جۆرەکانی نەفەقە لە نەفەقەی لەسەر باوکە بە هەموو جۆرەکانیەوە ئەگەر نەفەقەی لەسەر مناڵەکە لە لای دایکەکە بێ یا لای دایکەکەش بێ لای دایکەکەش بێ بەڵێ نەفەقەی لەسەر باوکە هەتا کوڕ هەتا خوێندن تەواوەکا کچ هەتا زەواجەکا. باشە باش باسێکی مناڵم بۆ بکەی دوای جیابوونەوە بزانم لەسەر چ بنەمایەک مناڵە درێ بە دایک لەسەر چ بنەمایە مناڵە درێ بە باوک حەزانەی هیچ کاتێکیش هەبووە کە مناڵ نەدرێ بە هیچ کامێکیان هیچ حاڵەتێک هەیە مناڵ نەدرێ بە دایک و باوکەکە؟ نەف خۆی مناڵ حەزانی مناڵ لای دایکە لەگەڵ باوک نەما بە جیابوونەوە بێ یا بە مردن بێ حەزانە لای لای دایکە بەڵام ئەگەر ئیسپاتی ئەوە بکرێ کە زەرەرمەند دەبێ مناڵەکان زەرەرمەند دەبێ لە لای دایکەکە باوکەکە توانی وەریگرێتەوە بە قەراری مەحکەمە ئەبێ وەریگرێتەوە. باشە. گریمان سەرەتا پیاوەکە مناڵەکان ئەبا هەروا حیجزیەکە نایاتێ ژنەکە توانێ داوای بکاتەوە. باشە. باشە وەری بگرێتەوە ئەگەر وەری گرتەوە لای باوکەکە زەرەرمەند لای دایکەکە زەرەرمەند بوو باوکەکە توانی چ لێی وەرگرێتەوە. باشە لە چ حاڵەتێکا بۆ لە چ حاڵەتێکا لێی ئەسەنرێتەوە ئیلا ئەوەی کە زەرەرمەندە زەرەرمەندەکە ئەوەیە کە ژنەکە بڵێین ئیشێکی نەشیاو بکات مناڵەکان تووشی زەرەر بکا بەمە یاخود بیبا لەگەڵ شوێنی شوێنی ئیشکردنی خۆی لە شوێنی ئیشکردنەکە تووشی زەرەریان بکا یان نەهێڵێ بخوێنن یان مەسروفاتی ئەو پیاوەی کە هین ئەو باوکەی کە پارەکەیان ئەیاتێ واتە نەفەقەیان ئەیاتێ 500 هەزاریان ئەیاتێ سەیرکەی مناڵەکان جلوبەرگیان لەبەرا نییە. چونکە مشاهد داوای مشاهدە ئەکا لەسەری ئەڵێ ئەو کاتە من بینیومە ئەڵێ ئەو کاتانی کە مناڵەکان یە بۆ لای منەو شەوە ئەبینم هیچ جل و بەرگێکیان لەبەر نیە بێ هەموو جارێ خۆم جل و بەرگ بکڕم ئەمە ئەمە لە لایەک لە لایەکەوە ئەڵێم خوێندنی مناڵەکان مستەوای خوێندنیان دابەزیوە لە لایەکیکەوە ئەڵێ مناڵەکان فێری قسەی نەشیاو و درۆ و جوێن و ئەوانە بوون. یاخود فێری دەست دەستیان پیسە فێربوون پارە ئەبن ئەمانە هەمووی زەرەرن ئەبێ ئیسپاتی بکا کە لای دایکەکە تووشی ئەم بابەتە بووە باشە یاخود شوێ دایکەکە شوێنی نەبێ لە شوێنێکا ئیشەکات لە ژوورێکا لەو شوێنە ئەمێنێتەوە یان لە شوێنێکا ئەڕوا بۆ شارێکی تر دوورەکەوێتەوە کە زەرەر ئەیا لە مناڵەکان باوکەکە ئەتوانێ ئەبێ یانی واتا بێ لە ئیسپاتی کا بۆ وەرگرتنەوەی مناڵەکانی باشە لەم تەعدیلە یاسای کە لە عێراقا هەیە ئەمەیان زەرەر لە دایکە لە هەرێمی کوردستانە مناڵ یەکسەر لەگەڵ جیابوونەوە مناڵ لای دایکە حەزانی مناڵ پیاو ئەبێ ئیسپاتی کە قەرار وەرگراوە تا بە هیلاکی ئەتوانێ وەری بگرێتەوە بەڵام لەمەی عێراق کە هەیە ئێشتا پڕۆژە یاسایە ئەگەر وابێ ئەڵێ مناڵ ئەبێ بدرێتەوە بە باوک واتە تەمەنێکیان دیاری کردووە لە دوای ئەو تەمەنە ئەبێ مناڵ بدرێتەوە باوک بۆ لەبری کە وا پێیان وایە کە ئیلا باوک ئەتوانێت کە مناڵەکانی بە جوانی پەروەردە بکا یەک دوو ئەگەر ژن زەواجی کردەوە موستەحیلە نابێ مناڵی لەلا بێ لەوانەیە ڕازی بێ مناڵەکەی لەلا بێ بەڵام کە زەواجی کردەوە لەبەرەوەی من قبوڵم نییە مناڵ لای پیاوێکی بێگانە بێ بەتایبەتی ئەگەر کچ بن. پیاوەکە هاوسەرگیری بکاتەوە کێشە نییە بەڵام ئەگەر پیاوەکە هاوسەرگیری بکا هیچ کێشەیەکی نییە بەڵام لە هەرێمی کوردستانا وا نییە ئەگەر مناڵ واتە ژن مناڵەکانی لای پیاوەکە دانا لای باوکیانی دانا دوایەوە زانی لەگەڵ زەواج کردنی پیاوەکەیە بەڵام ئەبێ مەرجە ئیسپاتی کا کە توشی زەرەرە بن ئەتوانی وەری بگرێتەوە واتە ژنیش ئەتوانی وەری بگرێتەوە لە پیاوەکە پیاویش ئەتوانی لە ژنەکەی وەربگرێتەوە بەس ئەبێ بە مەرجێک ئەبێ ئیسپاتی بکا ئیسپاتی بکا کە لەلای ئەو پیاوە کە پیا ژنەکە شووی پێ کردووە توشی زەرەرە بن ئیتر گەر پیاوەکە مەشروب خۆر بێ گەر پیاوەکە لە نادی و لەم شوێنانە ئیش بکا گەر لە هەنێک شوێن هەیە لە نەشیاوە تا ناتوانین لێرە باسی کەین لە هەنێ شوێنی نەشیاوە ئیشەکات ئەبینن ئەڵێ من ئەم کچانەی من یان کوڕی من بەهۆی ئەوە فێری چکا لەگەڵ باوە پیارەکان ئەڕواتە دەرەوە گەر کوڕ بن لەگەڵی ئەڕواتە دەرەوە گەر کچ بێ لە ماڵەکە لەگەڵیایەتی ئەگەر ئیسپاتی ئەوە بکات ئەو کاتە باوکە توانێ لێ لێ وەربگرێتەوە. باش هیچ کات بووە کە مناڵ ندرێ بە دایک یا باوک؟ نەدرێ بە کەسیان ئیلا لە حاڵەتی ئەمەی کە قەتل لە بڵێن سا باوکەکە کوژراوە لە ماڵەکە یا دایکەکە کوژراوە لە ماڵەکە یا باوکەکە چێتە سجن یا باوکەکە لە سجنایە و دایکە مردووە کوژراوە یا باوکەکە کوژراوە و دایکەکە لە سجنایە لەم حاڵەتەیە ئەگەر دایک و باپیر و ئەوانەیان نەبێ هەیە نیەتی بەڵێ لە خانە گەورە ئەکرێن. باشە زیاتر ئەدرێ بە بۆ نموونە ئەگەر باوک باپیر و نەنکی هەردووکیان مابێ زیاتر ئەدرێ بە کامیان؟ ئەگەر دایکەکە تاوانبار نەبێ واتە ئەگەر یەکلایی بێتەوە دایکەکە کە تاوانبار کراوە بە کوشتنی باوکەکەیان ئەتوانن ماڵی باوکی باوکی کوڕەکە وەری بگرنەوە بەڵام خۆی لە لە قەراری تەمیزیمان هەیە ئەڵێ ماڵی دایکی دایک ئەولاترە بە وەرگرتنی مناڵەکان لەبەرەوەی بە حساب حنیەی وەکو دایکەکەیان هەیە بۆ مناڵەکان چونکە لە قانونی عێراقا مەسڵەحەتی مناڵ لێکایەتەوە دایک دایک کە دایک و باوک هەبوو زیاتر مافی ژنی تایە کە ژن و پیاو بوون ئەگەر مناڵی تێکە و مەسڵەحەتی مناڵ باش مافی مناڵ وەرەگیرێ بۆ نمونە ڕەئی مناڵ وەرەگیرێ لەو کاتەیە کە بێ لە دوای 12 ساڵەوە بەڵام کەیسمان هەیە لە دوای 12 ساڵەوە چونکە خۆی کە گەر باوکەکە داوای مشاهدەی مناڵەکان بکە داوای بینین وەکو استرداد نا داوای بینینی مناڵەکان بکا گەر دایکەکە ڕازی بێ هیچ کێشەیەک نییە قەرارەکەی بۆ دەرەچێ ئەگەر معارض بێ بەڵێ یا ئەڵێ باوکەکە لێرە نییە ئەڵێ دایم لە سەفەرە یا ئەڵێ لە ماڵان ئەیبینێ من نامەوێ لە ماڵان بیبینێ یان ئەڵێ بە کەڵکی ئەوە نایە شتێک بیانووی شتێکی هەیە یا ئەڵێ تووشی زەرەریانەکە ئەو کاتە ئەنێرم بۆ توێژەری کۆمەڵایەتی توێژەری کۆمەڵایەتیەکە یاخود جاری وایە کەیس هەبووە مناڵەکە معارضە لە ساسە ئەڵێ ئەویش لە کەیە؟ لە دوای دوانزە ساڵ بەس تەنها قسەی لێ وەرەگیرێ بە تەواتی بەس بەس گوێی لێ ئەگیرێ واتە قسەی قسەکەی سا لێ وەرناگیرێ بەس گوێی لێ ئەگرێ حاکم باشە کە بزانێ هۆکارەکە چییە کە نایە بۆچی باوکی ببینێ. بەڵێ بۆ تۆ چێ ئەچی بەڵێم لە ئیستردادا من داوای مناڵە داوای مناڵەکە ئەکەمەوە بڵێن کەیسێکمان هەبوو داوای مناڵەکەی کردەوە لە لای دایکی لای دایکی بوو دایکەکە لە لای نەنکی داینابوو باوکەکە ئەیویست ئیسپاتی ئەوە بکا کە مناڵەکە تووشی زەرەرە وتی با مناڵەکە بێنە مناڵەکەم جا لای من قسە ئەکا حاکم گوێ لە قسەی مناڵەکە ئەگرێ بەڵێ گوێ لە قسەی مناڵەکە ئەگرێ بەڵام شەرت نییە حاکم قەرارەکە لای خۆیەتی پێی وەرەگرێ یا پێی وەرناگرێ واتە ئایا تەئسیری هەیە لەسەر قەرارەکە یا تەئسیری نییە لەسەر قەرارەکەی وەرگرتنەکە ئەوەیە بەڵام گوێی لێ ئەگیرێ لە دوای دوانزە ساڵەوە ئەکرێ گوێی لێ بگیرێ واتە یانزەی تەواو کرد بەڵام بە زۆری لە دوای پانزە ساڵەوە پانزە ساڵی تەواو کرد ناکرێ زۆر ئیجباری مناڵ بکرێ. بەڵام ئێمە هەمانە قەراری مشاهدە بۆ وەرگرتنەوە لە دوای پانزەی تەواو کرد بۆ استردادی حەزانە پانزەی تەواو کرد قسەی مناڵەکە وەرەگیرێ بەڵام لە بۆ مشاهدە قسەی مناڵەکە لە دوای پانزە ساڵیش شانزەشی تەواو کردووە قسەی مناڵەکە گوێی لێگیرێ بەڵام وەرناگیرێت. مناڵمان هەیە نایەوێ باوکەکە ببینێ بەڵام هەتا خوار 18 ساڵ ئیجبارە دایکەکە ڕێگری نەکا جگە لەوەی ڕێگریش نەکا مناڵەکە وا ڕابێنێ کە بە قسەی بکات باوکەکە ببینێ یا بە عەکسەوە دایکەکە ببینێ واتە لێرە ئەگەر مناڵ معارز بوو شانزەشی تەواو کردبوو معارز بوو لە قانونی ئێمەیا وایە معارز بوو لە بینینی باوک یا دایک ئەو کاتە گەر لای دایکەکەی دایکەکە تاوانبارە بێ گەر لای باوکەکەی باوکەکە تاوانبارە بێ ئەڵێ خەتای تۆی تۆ فێرت کردووە. زۆر ڕاستە بینیومانە ئەوە کە لە دوای جیابوونەوە بەڵام بە استردادی حەزانە بە وەرگرتنەوەی حەزانە لە دایکەکە یا لە باوکەکە قسە لە دوای دوانزە ساڵ و 14 ساڵەوانە حاکم ئەکرێ گوێی لێ گرێ ئەکرێ وەری بگرێ ئەکرێ وەری نەگرێ. دەستەکانت خۆش بێت سوپاس بۆ ئەو ڕێنمایی و زانیاریانی کە تایبەت بۆ بابەتە پێشکەشە کرد زۆر سوپاس بۆ خاتوو ئەشواق نەجیف کە بەڕێزیان پارێزەری ڕاوێژکار بوون ئەمڕۆ لای ئێمە میوان بوون قسەو باسمان کرد لەسەر پرۆسەی دوای جیابوونەوە ئەو ماف و ئەرکانەی کە لە دوای جیابوونەوە بەر هاوسەران ئەکەوێ دووبارە سوپاس بۆ بینەربوونتان تا پرۆگرامێکی ترە شاد بن خواتان لەگەڵ بێت.